قۆناغی دەستگیرانداری قۆناغی یەکتر ناسینە. قۆناغی هەڵسەنگاندنی یەکتریە بەڕاستی. لەبەرەوە لە سەردانی کردنی ماڵە خەزوراندا درێغی مەکە. بەڵام بە تەرتیب، بەڵام ناوبەناو، بەڵام بە شێوازێک کە هەم سەنگینی خۆت بپارێزی و هەمیش خۆشەویستی و دڵسۆزی تۆ بۆ دەستگیرانەکەت و بۆ کەسوکارەکەی و بنەماڵەکەی دەربکەوێ. لەوێدا تۆ ببیتە کەسێکی مەحبوب و خۆشەویست، چونکە تۆ ئەبیتە کوڕی ئەو ماڵە. لەبەرەوە ئەم خاڵە لە بەرچاو بگرن، مەسئلەی سەردان لە ماڵی خەزوران و لە دەستگیرانەکە و بەتایبەتیش پەیوەندی کردنی تەلەفۆنی لەگەڵ دەستگیرانە و هەواڵپرسینی و بەدەمەوبوونی، ئەمە خاڵێکی گرنگە ئەبێ لە بەرچاو بگیرێت. خاڵێکی تر کە هەیە لە سەردانەکانە بۆ ماڵی خەزوران بەتایبەتی، کە ئەو زاوایە سەردانی ماڵە خەزورانیەکە زۆر جوانترە کە دیارییەکی بچووک شتێکی بەدەستەوە بێ. هەر وەکو قسەیەکی کوردی هەیە، ئەڵێ بۆ نەفسێم نییە بۆ قەدرێمە. یانی ئەگەر ئەو دەستگیرانە، ئەو کوڕە ئەگەر کیلۆیەک میوە، دوو کیلۆ میوە بەدەستەوە بگرێ کە ئەچێ بۆ لای دەستگیرانەکەی سەردانیان ئەکا، خۆ هەموو ڕۆژە ناچێت. لەوانەیە لە مانگی جارێکە یا مانگی دوو جارە بڕوا، ئەگەر دوو کیلۆ سێ کیلۆ میوە بەدەستەوە بگرێ و بیبا بۆ ئەوێ شیرینیەک بەدەستەوە بگرێ و بیبا بۆ ماڵە خەزورانی، ئەوان خۆ محتاجی ئەو بابەتە نین. بەڵام بۆ قەدرگرانی خۆی جوانترە، و بەڕاستی ئەو کەسە دەرئەکەوێ کە لێرەیە ئەمە کەسێکی چروک و پیسکە نییە.